پەرلەمان وەک تاکە دامەزراوەی شەرعی خەڵکی کوردستان چەندین مانگە لە کار خراوە، تاوکو ئێستاش هیچ ئاسۆیەکی ڕوون نییە کەی کارا دەکرێتەوە. هەرەمەش وای کردووە لە ئێستادا شتێکە لە بیری خەڵک نەما بێ پەرلەمانە. هاوڵاتیان دەڵێن ئێمە بەشداریمان لە هەڵبژاردن کرد بۆ ئەوەی نوێنەرەکانمان لە پەرلەمان کار بۆ بەدیهێنانی ماف و داخوازەکانمان بکەن، کەچی ململانەی حزبی ژیلەمۆی بەدیهێنانی خواستەکانی ئێمە کە پەرلەمانە خامۆش کراوە. بەڵێ دیارە ئەو دەنگانەی لە ماوەکانی ڕابردوو هاوڵاتیانی هەرێمی کوردستان داوێنە بۆ هەڵبژاردنی پەرلەمانێک لەم هەرێمەدا، من بەڕای من ئەو دەنگانەیان تا ڕادەیەک بەزایە چووە، چونکە لە ئێستای ئەو پەرلەمانی کە ئەوان ئومێدیان وابوو کە گۆڕانکاری یاخود ئیشوکارەکانی ئەوان بەڕێوە ئەبا ئەبێتە سۆنگەیەک بۆ یاسا و ڕێخستنی وڵات، لە ئێستای ئەو پەرلەمانە لە کار خراوە. بۆیە من پێم وانە لە ئێستا شتێکە بێ لە هەرێمی کوردستانەوە بە ناوی پەرلەمانەوە. دیارە هۆکاری ململانێی حزبەکانە هەرێکێکیش بە حەجمی خۆی ئەویانە کردووە. پێویستە زۆر پێویستە سەر جەملایەنە سیاسەکان شان بەشان خەڵکی کوردستان جارێکی تر دانشتنەوە بە لەسەر مێسی گفتوگۆ پەرلەمان کارا بکەنەوە و بگەڕێنەوە بۆ سەروەری یاسا، بۆ ئەوەی پەرلەمان بێتۆ سەر ڕێچکەی خۆی و ئیشەکانی بکات. چاودێرانی دۆخەکە ئاماژە بۆ دەکەن لە کارخستنی پەرلەمان یەکێکە لە دەرەنجامە خراپەکانی کاری حزبی لە کوردستان، و دەشڵێن هەتاکو بەشێک لە حزبەکان مامەڵەوکاری سیاسی و حزبیان لە باشووری کوردستان بەو جۆرە بکەن پەرلەمانێکی وەها نابینین کە جێگەی ئومێدی خەڵک بێت. پەرلەمانی کوردستان بوو بە قوربانی ململانە حزبیەکان. پەرلەمانی کوردستان بە ئەندازەیەک پێش ئەوەی پەک بخرێ یان دەست بە سەریە بگیرێ پەرلەمانی کوردستان دانیشتنە ئاسایەکانی خۆی ئەنجامەدا، وەتوانم بڵێم تا ئەندازێکی باش جێ متمانەی خەڵک بوو. و ئەگەر تۆ بیرمان بێنیتەوە کە خەڵکی کوردستانە ناوچە جیاجیەکان کە خۆی پیشاندانیانە کرد ئەچوونە بەردەم پەرلەمانی کوردستان. پەرلەمانی کوردستانی یەکێکە لەو دەستکەوتانەی خەڵکی کوردستان کە لە دوای ڕاپەڕینی بەهاری ساڵی 1991ەوە لە باشووری کوردستان و پێش 25 ساڵ بەر لە ئێستا لەدایک بووە. خەڵکی کوردستانیش لە ڕێگەی بەشداریکردنیان لە چەند هەڵبژاردنێک نوێنەری خۆیان بۆ ناردووە، کەچی ئێستا بەهۆی ناکۆکی بەشێک لە حزبەکانەوە ڕۆڵی پێشڕەوایەتی خەڵکی لێوەرگیراوەتەوە و لە کار خراوە. شاخەوان محەممەد، کوردسات نیوز، کەلار.